سەرەتا زۆر سپاسی خوای گەورە دەکەم کە ئەو دەرفەتەی بەم بەخشیوە سەفەری حەز بکەم ئەم ساڵ بچووکترین حاجی کوردستان و هەرێمی کوردستانم و دەستخۆشیش لە هەموو بەڕێزان دەکەم کە یارمەتیان دام و سەفەرەکەش ئیشاڵا خێرە بێ بۆ هەر هەمومان و بەخۆشی هەموو لایەکیان. زۆر هەست بەخۆشەکەم کەم ئەو سەفەرەکەین خوای گەورە دەعوەتی کردینە ماچینە دەعوەتێ خوای مەمنون ئەو خوا گەورەی نەما. ان شاء الله الرحمن یا ربی خدای قسمتی هەما بێتە حەجێ دوو حال و هەماکەین دوو حال و کوردستانێکەین والله لە ماوی تەزمەم هەشتێ هەندە دڵخۆشم کو والله هەلە چێم ناونووسی ناوم نەگەڕاوە ئێجارم ناونووسی ئەوەل واحد ناوم گەڕاوە ئەرێ والله لە خوا بەزادی بی شکرم لۆ خوای الحمدلله یا ربی خدایە مەملەکەتێمە بپارێزێ خوایە لۆ خاتری سەیدی سەروەر.